ئامان گەنجەکان بە تایبەت لە سۆشیال میدیای ئاگەداری خۆتان بن، ئاگەداری ئەم جۆرە کەسانە بن بە ناوی عەقڵگەرایەتی و نوێگەرایەتی و تازەگەرایەتی و نوێبوونەوە کەوا فکرە پوچەکەی خۆیان ئەیانەوێ بڵاوی کەنەوە بیخەنە نێو مێشکی گەنجانەوە. رسول اللە صلی اللە علیه وسلم لە فەرمایشتێکا باسی ئەم ڕۆژگارەی کردووە کە دەڵێی وەکو ئاوێنەیەک وەکو شاشەیەک پیشانی رسول اللە دراوە صلی اللە علیه وسلم. پێشەوا ئیمامی مسلم لە صحیحەکەی خۆیان لە ئەبو هورەرە بۆمان ئەهێنێ رسول اللە فەرمیەتی صلی اللە علیه وسلم سيكون في آخر أمتي أناس يحدثونكم ما لم تسمعوا أنتم ولا آباؤكم فإياكم وإياهم. ئەفەرمێ لە ئاخیری ئەم ئوممەتەی منە، لە کۆتا زەمانە، لە کۆتایی ئەم ئوممەتەی منە، کۆمەڵە خەڵکانێک پەیا ئەبن و دەرئەکەون، هێندێ قسەتان بۆ ئەکەن، هێندێ باس و خواستان بۆ ئەکەن، نە خۆتان، نە باوانتان، نە باب و باپیرانتان گوێیان لەم قسانە نەبووە. کۆمەڵێک ریوایەتی درۆینەت بۆ ئەهێنێ، کۆمەڵێک حکایەت و بەسەرهاتی درۆینەت بۆ ئێنێ پاڵی ئەداتە لای رسول اللە علیە سڵات وسلام ئەفەرمێ لە ڕۆژگاری رسول اللە وابوو لە ڕۆژگاری رسول اللە صلی الله علیه وسلم وای فەرموو وایش نییە ڕووی نەداوە نەی فەرمووە بەس بۆ ئەوەی خۆی دەرخە و جەماوەر زیاد بکا بەس بۆ ئەوەی دڵی خەڵکی خۆشکا بەس بۆ ئەوەی خەڵکی بڵێ وتاری خۆشە بەس بۆ ئەوەی خەڵکی بڵێ ماشا الله بانخوازێکی کارامەیە رسول الله فەرمی صلی الله علیه وسلم ئامان ئامان ئوممەتەکەم خۆتان بپارێزن لەم جۆرە کەسانە لێیان دوور بکەونەوە و ئەوانیش لە خۆتان دوورخەنەوە نەهێڵن نزیکتان ببنەوە نەهێڵن بێنە ماڵەکانتانەوە کورە نەهێڵی بێتە نێو مۆبایلەکەتەوە لە کۆڕ و لە مەجلیسی ئەم جۆرە کەسانە لە وتار و لە سمیناری ئەم جۆرە کەسانە دامەنیشن. ئینجا هەر لە صحیح ئیمام مسلم هاتووە ئیمام مسلم لە ئەبو هورەیرە ئەیهێنێ لە ریوایەتێکی ترا رسول الله فەرمێ صلی الله علیه وسلم يكون في آخر الزمان دجالون كذابون يأتونكم من الأحاديث بما لم تسمعوا أنتم ولا آباؤكم فإياكم وإياهم لا يضلونكم ولا يفتنونكم. رسول الله فرمي صلى الله عليه وسلم لە کۆتا زەمانە کەسانێکی دەجالی درۆزنی فێڵباز پەیا ئەبن لە نێو خەڵکی و لە نێو ئوممەتەکەما. کۆمەڵێک فەرمایشت ئەهێنن، کۆمەڵێک قسە و باس ئەهێنن بۆ خەڵکی ئەیخوێننەوە. رسول الله فەرمێ صلی الله علیه وسلم نە خۆتان نە باو باپیرانتان نەیان بیستووە. خۆتان بپارێزن لێیان دوورکەونەوە و ئەو جۆرە کەسانەش لە خۆتان دوورخەنەوە. بۆ ئەی پێغەمبەری خوا علیه الصلاة والسلام ئەفەرمێ لا یضلونکم بۆ ئەوەی گومڕاتان نەکەن سەرلێشێواوتان نەکەن. چۆن لە ریوایەتەکەی ڕابردووە فەرمووی ئەو کەسانەی ئەبنە پێشەوای خەڵکی بەبێ عیلم فەتوا ئەدەن خۆیان گومڕا بوونە و خەڵکیش گومڕا ئەکەن. ئەم جۆرە کەسانەش ئەفەرمێ بۆ ئەوەی گومڕاتان نەکەن لە ڕێی ڕاست لاتان نەدەن ولا یفتنونکم وە هەروەها بۆ ئەوەی تووشی فیتنەتان نەکەن لە دینەکەتانا.